عەشیرەتی زراری تەبەن زەرزاری و زراری ئەوانە هەنە تەبەن وەکو عەشیرەت بەوەی کەوا منتەمیە لە بۆ ئەو عەشیرەتێ بەڵێ بەڵێ ئەوەی کە لە تاریخە باسەکرێ زەرزاری و زارزاریەکانی تورکیاش ئێستا مەتەلەن کە ئیلی زەرزان هەیە کتێبێکە بە فارسی نووسراوە و کابرا تاریخ کتابەکانی شەرباسی وەکەن و ابن خلدون و ذهبی و لە هەمان کاتدا ابن خلەکان یعنی من خولەکانە خەلەکانە ئەوەی کە خوێندرێتەوە هەمویان ئیسپاتی کوردبوونی ئەو عائل و ئەو خانوادەیەکن تۆ کاتێک کە دێ ڕەفزی ئەەکەیت دژایەتی و هەموو سەرچوان ئەەکەیت پرسیارێکی منطقی لێرە لە دایک ئەبی هەدەف چییە؟ ئامان چییە؟ ئامان چییە یعنی کە دەتەوێت کورد سڵاحدینی ئەیوبی لە کوردبوونە دابڕژێ و تەئیدی نووسەرێکی قەومی عربی ئەەکەی کە دێ دەیەوێ مەتەلەن ناسنامەی بەشێکی مێژوویت لێدا ببڕی سەیرە لە ڕاستیدا من وەک باسم کرد ینی بابەتەکە قەزیەکە قەزیەی ئەوڕۆ نییە ڕوبەڕوش قسەم لەگەڵ کردن لەسەر هەندێک قەزیە ئیسلامی دیکە خۆی ئەو کابرا هەر تەنها ئەوە نییە کە بێڕێزی بەرامبەر بە سڵاحدینی ئەیوبیەکە زۆرێک لە قەد لە دەقە دینەکان بڕوای پێ نیە مەسەلەن بڕوای بە میعراج نییە بڕوای وایە کە بەیت المەقدس هەونی ئەوەی کە لەوێ هەیە و بڕوای بە چیڕۆکی ئەسحاب الفیل نییە کۆمەڵێک بابەتی دیکە نەکە و کابرا زی زۆر گەورە دروست کرد تووشی محەکەمە و لێپێچینەوە بووە لە مسڕ.